لەگەڵ کە سوکاری یەکێک لەو کەسانە قسە بکەم کە ڕێژەی بابڵین سووتانەکەی تەنها لە سەدا 15 وەک ئاماژەم پێدا خەڵکی دەربەندیخانە و بەڵام لە عربەت نیشتەجێیە برای یانسڵاو دەبێت ئینشاءاللا تەندروستی باش دەبێت تەمەنی براکەت شانە بە دیاریکراوی دکتۆرەکان چیان پێوت و چەندێکە لەو کارگەی ئیش نزیکەی دو ساڵ و نیو ئیشەکە لەو کارگە تەمەنی 28 ساڵە و زەواجی نەکردووە و ڕێژەی سووتاویەکەی هەڵێ لە سەدا 15 سپاس بەخوا باشە ئەو خەڵکی دەربەندیخانە دیزگای دو سال و نیو پێشتر هیچ ڕووداوێك لەم شێوەیە هەبووە مەترسیان هەبووە بەو شێوەیە وڵای هەبووە بەس بەم شێوە نەبووە مەترسیە کەوتنەوە ئەونی کە براکەت باسی کردبێ هەبووە لەو مەنتیقە لەو ناوچێ لەو کارگەیان نەبووە بەس لە کارگەکانی کا هەبوو ئاگر بەو شێوەیە گەورە بێ معلوماتی دیکەتان نییە هۆکارەکەی چی بووە چۆن بووە وڵا ئەمە مادەیەکی تازەیان بۆ هاتووە ئەو مادە تازە غازی زیاترە ئیتر بڵین ئەو قوفڵەی کە تەنگەرەکە کرێتەوە زۆر جا بە گەرمی و بە پەرمێزەیکەنەوە کە کراوەتەوە پەرمێزان لیاوە تتەقیەوەتەوە کوی سوتاوە براکە جەست وڵای دەموچاوی سوتاوە لەگەڵ دەست و قاچی ئەو پشتی سوتاوە زیاد لە سەدا 15 سپاس بەخوا باشە باشترە بێت